بونی ژمارەیەکی زۆری من لە سنووری ناحی هێرۆ لە قەزای پشدەدا لە ناوچە شاخاویەکان کە بۆتە مەترسی بۆ سەرژانی هاوڵاتیان لە کاتی سەردانکردنیاندا بۆ هێنانی گژوگیا کوێسانی لە وەرزی بەهاردا کە ژمارەیەکی زۆر هاوڵاتیان سەردانی ناوچە شاخاویەکان دەکەن بۆ هێنانی ڕێواس و کەنگر و کوڕادەول و شەو چەند جۆرێکی تر هاوڵاتیان داواکار لایەنە پەیوەندیدارەکانی حکومەتی هەرێمی کوردستان هەڵمەتی پاکردنەوە و دانانی هێما بکەن بۆ ناوچە شاخاویەکان تاوەکو چیتر هاوڵاتیان نەبنە قوربانی مین قوربانی زۆرمان داوە لەو منتیقەیە زۆر جای دامن لە ئێمە ئیجی کردووەکە بێ ناوچەکەمە بۆ پاکاتەوە لێرەدا تەقریبی ئێمە لەوانە 50 بۆ 60 شەهیدی ئەلغامان هەبێ و هەروەها جگە لە کەمە ئەندام و لە ئەوانەی کەمە ئەندام بوون بە جۆرەکانی ئەلغام کۆمەڵە خەڵکێک لەو سنوورەیدا شەهید بووە لاقی پەڕیوە ئێستاش ئەو سنوورە زۆربەی زۆر شوێنە هەر لێرە بەو دیویدا هەمووی ئەلغامە هەر هەمووی ئەلغامە ئەو کوێستانانە دامە داوا هەر لێرەوە لە کەناڵە بەرزەکەتان داوا لە حکومەتی هەرێم دەکەین کە هاوکارمان بێ ئەو سنوورەمان بۆ پاکاتەوە لە ئەلغام وڵات جاداوەکاریمان ئەوەیە حکومەتی هەرێمی کوردستان تیمەکان بنێری بۆمان پاکاتەوە و ئەلغامی لێ نەمێنی بۆی چیتر خەڵک نەبێتە قوربانی لە کاتی بەڕێوەچوونی جەنگی نێوان عێراق و ئێراندا لەلایەن هەردوو دەوڵەتەوە ژمارەیەکی زۆر میندانراوە کە لە ساڵانی ڕابردوودا سەدان هاوڵاتی لە سنووری قەزای پشدەر بوونەتە قوربانی یاخوب ڕەسوڵ کەناڵی کورسات قەزای پشدەر